روشان باش ده خدمتانه به ششنی که شوهای امرو بیانی و روزان دهاتوی حریم کوچان و ولاتانی دراوسه اوران کاریانه که شوهاوا هوا در روی دامن ماوی 44 سال هاوری که شوهاوام شتیوانه مم ندی ول سر نقشکان بو تن رونه کما او کار نامویانه که رو ادن کاریگری شپولکی باکور روش آوای حریم من لسره که لدریای ناوراست و دید بم ناوچانه سر تاثری روشالاتی ناوراز اگریت و بلام لباشور خولبارینی که زوری لگل دایا که دیت ناوچکانی ام خولبارینه که بو حریمی کلسان کمتر ایگریت و بلام شپولی باران بارینه که لشو و امشو روش آوای عراق دگریت و لباکور و باشوریشی است باران بارینه که لبنان و اردن و سوریایا لوی جورده و برونمان را دیت ناوچکانی ام بو اسپینی اگر هی لحولیر باران بارین با لدوروبری حولیر دوروبری موسول دوروبری دوهوک زاخو باران بارین که با دوست با سبی شویش دیتا و نزیک سلیمانی و دوروبری اگری باران بارین هی با ناوچکان او را تریشخشی لگلا لدوربه زوری شونه خان جلو آرسه با باکور باکوری روش آو بخیرهی ده تا 15 کیلومتر نو بناو بده بی به 15 تا 25 کیلومتر لساعت اکار راده شه برزه بیتا و با لسطا 65 تا لسطا 75 لو شوینانی بارانی لیه دباره لسطا 85 ماوی بینین هر برزه چکه کشو آو هوا کمان کم یک لو شوینانی که خولباری نیکیه 6 تا 8 کیلومتر لهنده شوینه 8 تا 10 کیلومتر بی تیگ رای پلکانی گرمای امروی حریمی کردوستان لبیستو هشت تی ناوچشا خواهکان و دست بیکه حتی ناوچکانی گرمیان اگری چل پلهیه با زور به زیانی این برزینه که من علیم ناوچکان پلکانی گرمی که جاوازه به شرد نیم بلیم لسلیمانی چلا لکلار و کفریش چل بیه به جوری ناوچکان لیگوره پلکانی گرمه سبارت به روشالاتی کرسان پلکانی گرمه اشتشا پولکه نگشو تا او ناوچانه لا ورمی 27 با 15 پله مهابد 28 با 16 پله سنه 23 با 13 پله کرماشان 27 با 13 پله خور آوا 26 با 13 ایلام 31 با 27 حتی بین باشوری ایرانیش لعبادان امرو 36 پله تو مارک ریش لعهواز 34 پلکانی گرمه لو نوشانه دا بردن لباشوری کرسان پلکانی گرمه ایستای حریمی کرسان حولی ری پایتخت سیویک به 20 پله، دهوک 28 به 7 پله، سلیمانی 29 به 18 پله، حلبجه شهید 32 به 19 پله، کرکوک 33 به 24 پله، حتی برای خوالیش بین با ناوچکانی گرمیان کلار کپری خانقین برای سر پلکانی گرمه اگر هی امرولو ناوچانه در چلو چلو دوشت و مرد کریل ناوچکانی گرمیان لروشاوای کرسان پلکانی گرمه باران بارین هی لحند یشوینی سوریا کوتم پلکانی گرمش زور دابزیو لچاو روژانی رابودا سرنجوان برزینه قامش لو 24 به 16 حسکا 25 به 17 کوبانی 22 به 14 لعفرین 22 به 14 پلیکا کمتری که لسالانی رابودو 4 تا 6 پلی بر جاوازه به نسبت برسترین پلی گرمه 4 تا 6 پلی جاوازه و لباشوری اش پلکانی گرمه هر نظمه لبنان باران بارینه که زور به هیزی که آیا لدوی نیو بلام لشو کشو او ها لسویا و اردن و لبنانیش خوش بیو پلکانی گرمه رو لبرز بونه و ابیه لباکوری کرسان به همان شو کاریگری شپولی چان لسر باران بارین هی لروش آوای ناوچکان بلاوازی لوان ده به 22 ارزرون 15 به 4 او به پیچوانه و برسرین 22 نزم ترین ده آمد 23 به 12 درسیم 18 به 6 سیواز حوت به 3 پلیه چون که لم ناوچانه در باران بارین هی بوی پلکانی گرمه و نزمه لم ناوچانه دیمو پایتختی کانی دراوسه حریمی کرسان پایتختی حریمی کرسان هوری 31 به 20 پله تهران 30 به 21 پله دوبی 37 به 28 پله بغداد 36 به 26 پله بلان بو باشوری عراقتان سریه و امارو اما بروین بسره پلکانی گرمه تا 36 تو اماره کری امرو لزور شوینا دیمشق 24 به 12 پله به هوی باران برین و لونا چانه انقره 14 به 8 پله چکا باران برین نیشه لدورو بری انقره و ازمیر و ادنه و اونا چانش باران برین نیتیه های بوی پلکانی گرمه کم ترکه دیمه اوروپا زور به زوری ولاتانی اوروپا امرو باران برین یعن هیک کمیک بلان بو روژانی داهاتو
کشو آو هوا خوش بیه ل دولی اسکاندنافی سوئد نروژ دانمارک پولن نهولنا باران بارینیان هیکم بشوازی کم استکهلم 12 به 6 برلین 14 به 6 لندن کشو آو هوا خوش بل بشوری لندن پلکانی گرما تا 28 مارک ریدم رو 13 به 8 پلی پاریس باران بارینی هی بلام ل بشوره کی پلکانی گرما 22 24 شل فرانسا 12 به 7 وینا به همان شو باران بارین هی 16 به 9 پلا لأسينا 22 به 14 پلا بنا چکانی اسپانیاش کمک باران بارینی ان هی نامویەکەی کەوتم بەرزینە لە جەزائیر پلەکانی گەرمان نزمە بەڵام لە ناوەڕاستە پلەکانی گەرمان بەرزە و بارانبارین و بە هەورە تریشقەوە ناوەڕاستی بیابانی جەزائیر لیبیا بە هەمان شێوە لە سعودیە بە هەمان شێوە لەم ناوچانەی ناوەڕاستی سعودیە لە دەوری مەکە و تەبوکو ئەو ناوچانە بارانبارین و شەست و ڕەهێڵە هەیە لەم بارودۆخەی ئیستادا کە ئەمە کارێکی نامۆیە لە زستانان بۆیان دانەباریوە بەڵام پێمان ناوەتە بەرەو هاوی نەڕوین بارانبارین هەورە تریشقە لە جەزائیری پایتەخت 23 بە 12 پلە تونس 23 بە 15 پلە قاهیرە 26 بە 16 پلە لە باشوورەکەی لەم ناوچانەدا پلەکانی گەرما 38 و 42 بەڵام بەیانی و دوو بەیانی پلەکانی گەرما لەم ناوچانەدا دەبێت 28 و 30 ئەمە ترابلوس 24 بە 16 پلە ئەدیس ئەبابا 18 بە 12 پلەی سەدیە بارانبارینی بەردەوام هەیە لەو ناوچانەدا دێمە ئەمریکا زۆربەی زۆری ئەم ناوچانەی ئەمریکا باران و شەست و ڕەهێڵەیەکی تیا سەرنجمن هەورەکەی لێیە تۆرنتۆ 14 بە 7 پلە نیویۆرک 17 بە 8 پلە لە واشنگتۆن بارانبارین هەیە بەردەوام 19 بە 8 پلێ لە مەکسیکۆ ئەم ناوچانەش بارانبارینی تیایە 18 بە 10 پلەی سەدیە ئەمریکای باشوور بە هەمان شێوە بارانبارین یانەیە لە زۆربەی زۆری وڵاتە کانی سەر کەنار ساو پاولۆ 21 بە 11 بوینس ئایرس 11 بە 6 کاراکاس 20 بە 14 لیما 17 بە 10 پلەی سەدیە و بارانبارینی بەردەوام هەیە لە ناوچانی ئەرجنتین لە ئوسترالیا ئەمڕۆ لە ڕۆژهەڵاتەکەی بارانبارینێکی زۆر هەیە 14 بە 11 پلەیە داروین 26 بە 18 پلێ سپێنیە لەم ناوچانە کەش و ئاوهەوا خۆشە لەم ناوچانە بارانبارین دەست پێیەکە وڵاتانی ئاسیا بە هەمان شێوە بارانبارینیان هەیە منتیقەی هێلی ئیسیوا بەردەوام بارانبارینی تیایە پلەکانی گەرماش بەرزە بێت تێیدا بەڵام بۆ ناو بێت بۆ ئەفغانستان و هندستان و ئەمان ئەمڕۆ بەرزترین پلەی گەرما لە ناو هندستانە تۆمارەکە 49 پلەی سەدی لە ناوەڕاستی هندستانە 49 پلە زۆر زۆرە لە دەرهی 46 پەکین 25 بە 16 پلە بانکۆنگ 34 بە 24 پلەی سەدیە هەرچەندە ئەم کارە نامۆیانە لە کەش و ئاوهەوا ڕوئەدا بەڵام بەخێر دەگەڕێتەوە بۆ مرۆڤایەتی و پەلەوەر و ئاژەڵ هەمومان سوودی لێبینی دارودرەق بە هەمان شێوە گازە ژەهراوەکان ڕوو لە نەمانەکەن هەتا دێمەوە خزمەتی ئەوەی بەڕێز و خۆشەویست هەر لە خۆشییا بن